سەرۆک بایدن لە دیمانەیەکدا باس لە گەلێ دۆسێی پەیوەندیدار دەکا بە ئەمەریکا و هاوڵاتیانی ئەمەریکاییەوە. کەمایەتیە ئاینیەکانی تورکیا زیانی گەورەیان بەرکەوتووە بەهۆی بوومەلەرزەکەوە. لە مۆسکۆ دادگاییکردنی ڤلادیمیر کارامورزا کەسایەتی ئۆپزسیۆن دەستپێدەکات. Ji Dengê Amerîka li Washingtona paytext silav û rêzên hevkarê min Belên Salih û min Salih Demîcer em bernameyeke nû ya Kurd Connection ji we re pêşkêş dikin. خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشن و دەستپێکی ئەمڕۆشمان بە زانیارییە لەسەر دواترین دیمانەی سەرۆکی ئەمەریکا. سەرۆک بایدن لە یەکەم دیمانەیدا لەوەتای چۆتە کۆشکی سپی لەگەڵ دەیلی شۆ باس لە ژمارەیە دۆسێی تایبەت دەکات لە پەیوەندی بە ئەمەریکا و هاوڵاتیانی ئەمەریکاییەوە. سەرۆک بایدن لە دیمانەکەیدا باسی لە دۆسێکانی گۆڕانی کەش و هەوا و ئاسایشی وزە و هەروەهاش مافی هاوڕەگەزخوازانی کردووە. لە وەڵامی پرسیارێکی کاڵپێن سەبارەت بە لێخۆشبوون لە قەرزی خوێندن و ئەگەری ئەوەی دادگای باڵای ئەمریکا بڕیارەکەی سەرۆک بایدن هەڵبوەشێنێتەوە، سەرۆکی ئەمریکا دەڵێت، لەگەڵ ژمارەیەکی بێشوماری ئەکادیمیستییەکاندا قسەی کردووە و پێیان وتووە ئەوانەی خەڵک بخەنە بەردەم ئاڵنگارییەوە هیچ پێگەیەکیان نییە لەسەر ئاسایشی وزە. سەرۆک بایدن لەو دیمانەیدا دەڵێ گەورەترین پلانی تایبەت بە ژینگەی پەسەند کردووە لە مێژوودا و ئەمەش وەک وەڵامێک بوو بۆ ئەو ڕەخنەی لە سەرۆک بایدن دەگیرێ سەبارەت بەوەی وەک پێویست هەنگاوی خێرای نەناوە بۆ جێگیرکردنی وزەی خاوێن. کاڵ پێن پرسیار لە سەرۆکی ئەمەریکا دەکا ئایا حکوومەتی فێدراڵ چی دەکا بۆ پاراستنی ئەمەریکاییە هاوڕەگەزخوازەکان و بەتایبەتیش ئەو منداڵانەی ڕەگەزیان دەگۆڕن و ئایا بە یاسا دەپارێزرێن یان نا؟ سەرۆک بایدن دەڵێ ئەوەی لە ستانی فلۆریدا دەکرێ بەرامبەر ئەو منداڵانەی ڕەگەزیان گۆڕاوە وەک دایکی یەکێکیان وتوێتی هاوشێوەی گوناکردنە. بەرپرسێکی ئەمریکا دەبێژە ئوسترالیا دێ پێنج کەشتییەن بن ئاڤێ yên ئەمریکی بکرە و پشترا مۆدێلەکە نوو بە تەکنۆلۆژیا ئەمریکا و بریتانیا ئاڤا بکە دێ چارچۆوەیا پلانەکێ دە ژ بۆ بەهێزکردنا شیانên ڕۆژئاڤایی لە سەرانسەری ئاسیا پەسیفیک لە هەمبەر زێدەبوونا هەژموونیا چینێ. سەرۆک جۆ بایدن لە بارەگەهاکە دەریاییە ئەمریکی لە سان دیاگۆیا کالیفۆرنیایێ میڤاندارییا سەرۆکوەزیرێن ئوسترالیا ئانتۆنی ئالبانیز و بریتانیا ریشی سوناک کر دا پلانێ راگهینن. ئوسترالیا کو 18 مەهان بەرێک بە واشنتۆن و لۆندۆنێ را تەڤلی کۆما نویا ئۆکۆس بوو دێ چەکێن ناڤۆکی وەرنەگرە Lê li gel pêşketina navokî ev stola keştiyên binavê dê bin avê dê hêzeke nû ya berbiçav li hevalbendiya Rojavayî zêde bike ku dixwaze berfirehbûna leşkeriya Çînê paşve bixe. دانۆڵد ترامپ، سەرۆکی پێشووی ئەمریکا لە گردبوونەوەکەی ستانی ئایەوەدا هێرشێکی توند دەکاتە سەر ڕۆن دی سانتێز، ڕکابەرە کۆمارییەکەی بۆ هەڵبژاردنەکەی ساڵی 2024 ی سەرۆکایەتی ئەمریکا. ترامپ و تیمەکەی سەنگیان خستۆتە سەر پەیوەستبوون بە لایەنگرانیانەوە هاوکاتی هەوڵەکانیان بۆ دانانی سیستمێکی کۆکردنەوەی زانیارییەکان لەسەر ئاستی تاکەکەسی بە مەبەستی دڵنیابوون لەوەی کۆمارییەکانی ستانی ئایەوە بەشداربن لە کۆبوونەوە تایبەتەکەی کۆمارییەکاندا لەو ستانە کە بڕیارە لە سەرەتای ساڵی داهاتوودا بکرێ. داناڵد ترامپ هێرشێکی زارەکی کردە سەر دیسانتێس و دەڵێت ئەو کاتەی سانتێز ئەندامی کۆنگرێس بووە دژی بیمەی کۆمەڵایەتی و بیمەی تەندروستیش دەنگی داوە. وتەبێژی دیسانتێز تا ئامادەکردنی ئەم هەواڵە هیچ وەڵامێکی نەبووە بۆ لێدوانەکانی ترامپ. سەرۆکوەزیرê Iraqê Mihemed Şiya Sûdanî îro serdana Herêma Kurdistanê dike û li gel serkirdeyên herêmê gelek mijarên mijaran gotûbêj dike. Ji bo bêhtir zanyarî li dor vê serdanê niha Ehmed Zêbarî peyamnêrê me li Hewlêrê Hewlêra paytext bi me re ye. Ez nizanim eger pêwendî bi Ehmed re dirust bibe min dixwest ez jê bipirsim ka agahiyên dawî li dor vê serdanê çi ne. Ez bawerim li kontrolê dibêjin pêwendî bi Ehmed re ne amade ye. Ji xwe Me hewl dida ku em behsa serdana Serokwezîrî Serokwezîrê Iraq Iraq bo Herêma ئەم Kurdistanê سەردانە bikin. ساڵح کەوتۆتە پێش سەردانە چاوەڕوان نەکراوەکەی بۆ واشنتنی پایتەخت. پێشتر زۆرێک لە بەغدا باس لەوە دەکرا کە پێویستە سەرۆکوەزیری عێراق بگاتە واشنتن بۆ یەکلاکردنەوەی هەندێک لە دۆسیە تایبەتەکان. پێش ئەو سەردانە سەردانی هەولێر دەکا و دواتر دەچێت لە سلێمانی فۆرم بەشدار دەبێ و لەوێ وتارێک لەسەر 20 ساڵەی ڕووخانی ڕژێمەکەی سەدام حسێن پێشکەش دەکا. بەڵێ نەمزانن یانی تەڤگەرەکە دیپلۆماسی دڤەن دەمان دە چێبوو ناڤێنا ئەمریکا و عێراق هەرێما کوردستانی دا چێبوو گەلەک بەرپرسên ئەمریکی ژی سەردانا عێراقی و هەرێما کوردستانی ژی کردن دڤان ڕۆژێن داوی. بەڵێ. بەڵێ بگەڕێینەوە بۆ بەرنامەکەمان، ئەنجومەنی وەزیرانی عێراق بڕی 400 ملیار دیناری عێراقی ناردووە بۆ هەرێمی کوردستان. ناردنی ئەو بڕە پارەیە وەک میدیا عێراقییەکان باسی دەکەن پێچەوانەی بڕیارەکەی دادگای باڵای عێراقە و دەشڵێن ئەو بڕە پارەیە بە قەرز دراوە بە هەرێم و هەوڵێکیشە لەلایەن سەرەکوەزیری عێراق بۆ نیشاندانی نیازباشی لەگەڵ هەرێمی کوردستانی عێراقدا. چۆلی ئەسعەد، نووسەر و ڕۆژنامەوان، ڕاستەوخۆ لە ڕێی سکایپەوە لەگەڵ کورد کۆنێکشنە. کاک چۆلی سوپاس و پێزانین بۆ ئامادەبوونت. با یەکەم پرسیارم لە دۆسیەی نیازباشییەوە بێ. بۆچی پارە دەبێتە بژاردە بۆ نیازباشی و دۆسیەکانی تری وەک بۆ نموونە ناوچە دابڕێنراوەکان ناچنە خانەی نیازباشییەوە؟ بەڵێ زۆر سپاس. سڵاو لە بینەران و بیسەرانی دەنگی ئەمریکا. بێگومان بەداخەوە لە دوای چەند ساڵ ئاڵۆزی نێوان هەرێمی کوردستان و عێراق یاخود هەولێر و بەغا هەمیشە کێشە سەرەکیەکان بوون بە کێشەی لاوەکی و کێشە لاوەکیەکان بوون بە کێشە سەرەکی بەداخەوە. بەڵام ئەگەر تێبینیمان کردبێ سەرجەم کێشانەی لە ماوەی 20 ساڵی ڕابردوو لە نێوان هەولێر و بەغدا هەبووە لە کۆتاییدا بەهۆی قەیرانی داراییەوە، بەهۆی کێشەی داراییەوە، بەهۆی بودجە و شایستە داراییەکانی هەرێمی کوردستان لە بەغا و پێدان و پێدان و پێدەنەدانی ئەو شایستە داراییانەوە گرفتیان بۆ دروست بووە. بە واتایەکی تر وەکو بەڕێزتان ئاماژەتان پێکرد، سەرەڕای ئەو هەموو کێشە زۆرانەی لە نێوانی هەولێر و بەغدادا هەن، سەرەڕای پێشێلکردنی ئەو هەموو مافە دەستوورییانەی کە لە دەستووری عێراقدا بەرامبەر بە کورد بە پێکهاتەکانی عێراق هەن، بەڵام کە پرسەکە دێتە سەر پرسی دارایی و بودجەوە کە پرسێکی گرنگ و چارەنووسسازە سەبارەت بە ژیانی تاک لە کۆمەڵگای عێراقی و بۆ هەرێمی کوردستانیش، بابەتەکان ئاڵۆز دەبن، بابەتەکان پێویستیان بە چارەسەر هەیە، بابەتەکان دەگەنە هەندێک جار دەگەنە بنبەستیش. بەداخەوە هەر وا بووە. بەڵام بەداخەوە بەداخەوە ئەم بابەتە بابەتێکە دوو ڕەهەندییە، دوو دوو هەردوو لایەکەی چی عێراق و چ هەرێمی کوردستانیش بەشدارن لەوەی کە ببێ بە بابەتی کێشە بۆ کۆمەڵگای عێراقی. ئەمانە وایان کردووە ئەمانە وایان کردووە کە سەرنجی شەقامی عێراقی و شەقامی هەرێمی کوردستانیش بەرەو ئەوە بچێت کە دەسەڵاتدارانی عێراق و هەرێمی کوردستانیش جگە لە پرسی دارایی هیچ پرسێکی دیکە کێشە نییە یاخود مایەی کێشە و ناڕەزایەتی و نیگەرانیان نییە. ئێمە لە سەروەختی هەموو ئاڵوگۆڕێکی حکومەتدا لە بەغدا، هەرێمی کوردستانی عێراق شاندی خۆی بەردەوام دەنێرێ بۆ بەغدا و هەندێ جاریش بەغدا شاندەکانی خۆیان دەنێرن بۆ هەولێر. لە پاش هەر هەموو کۆبوونەوەیەک و لە پاش هەر هەموو وتووێژێک جۆرێک لە گەشبینی ئەدرێ. ئا لەو گەشبینییە من دەمەوێ بزانم بەرەنجامەکەی چی دەبێ کە هەتا ئێستا وەکوو جەنابیشت ئاماژەو پێکرد نزیکەی 20 ساڵە زۆربەی هەرە زۆری کێشەکان بە هەڵپەسێردراوی ماونەتەوە لە نێوان بەغدا و هەولێردا. بەڵێ خۆی کێشەکە کێشەکە بەڕاستی بریتییە لەوەی کە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بەداخەوە یەکگرتوو نین کە دەچن بۆ بەغا لە چەند ئاستێکی جیاوازە سەردانی بەغدایان کردووە لە ئاستی سەرۆکی حکوومەت لە ئاستی جێگری سەرۆکی حکوومەت لە ئاستی وەزیری دارایی کە هەر یەکێ لەمانە بە جیا سەرۆکایەتی وەفدەکان و شاندەکانی هەرێمی کوردستانیان کردوو بەغدا هەندێک جاریش هەندێک جاریش وەفدەکانی عێراق هاتوون سەردانی هەرێمی کوردستانیان کردووە، چونکە زۆربەی هەرە زۆری جارەکان وەفدەکان لە هەرێمی کوردستانەوە ڕۆیشتوون بۆ بەغدا و لەوێ دانوستان و قسەیان کردووە سەبارەت بە پرسە جێناکۆکان، بەڵام زۆرینەی هەرە زۆری کێشەکان لە شوێنێکدا ئەوەستێت کە پەیوەست دەبێت بە. شایستە داراییەکانەوە یاخود پەیوەست دەبێت بە پرسی نەوت و داراییەوە، بودجەوە. بەڕاستی. چەند ئەگەر هەیە کاک چۆلی، چەندێک ئەگەر هەیە کە هەر بە ڕاستی ئەم کێشانە چارەسەر بکرێن؟ بەڕاستی ئەگەرەکان ئەگەر ئەگەر قسەکەمان لە شەقامی هەرێمی کوردستان بێ یاخ شەقامی عراقی بێ ئەگەرەکانی جێبەجێکردنی یاخود ئەگەرەکانی کۆتایی هاتنی ئەم کێشانە لەنێوان هەرێمی کوردستان و عراقدا زۆر زەحمەتن خەڵک متمانەی پێیان نیە بەڕاستی یانی متمانەکە متمانەکە ڕاستە لە بنەڕەتدا لە نێوانی هەولێر و بەغدایە لە نێوان هەرێمی کوردستان و عراقدایە بەڵام گوێزراوەتەوە بۆ ئاستی شەقامی هەردوولا ئاستی هێزە سیاسیەکانی هەردوولا، حزبە سیاسیەکانی هەردوولا، هەرێم و عێراق، هەردوولایان شەقامیش و حزبە سیاسیەکانیش لە پێش دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان و بەغدا گەشبین نین و متمانەشیان بەو ڕێکەوتنانە نییە، چونکە هەموو جارێک کە پرسەکان تا شوێنێک ئەڕۆن کە لایەکیان لە بەرژەوەندیاندا بێت، کە لایەکیان بەرژەوەندیان بەهێز دەبێت، بابەتی ڕێکەوتن و متمانە دروستکردن لە نێوانیاندا نامێنێت. بەڵام کە کە کێشە و قەیران و گرفتی دارایی دێتە پێشەوە بە تایبەتی لە هەرێمی کوردستان پرسی متمانە دروستکردن و پرسی ڕێکەوتن و ڕێکەوتن لەسەر بودجە و ئەم شتانە کە ئێستا پرسی گەرمە لە عێراقدا جارێکیکە دێنە پێشەوە بەڵام بەڕاستی جێگای متمانە نییە خەڵک بە ئومێدەوە یاخود زۆر ئومێدی لەسەر ئەم ڕێکەوتن و ڕێکەوتنانە هەڵنەچنیوە. بەڵێ کاک چۆلی زۆر بە کورتی ئەگەر پێم بڵێی ئەنجامەکە چی دەبێ؟ بەرەنجام چی دەبێ ئا لەم پەیوەندیە ئاڵۆزەی نێوان بەغدا و هەولێردا؟ ئەنجامەکە لەسەر دوو شت وەستاوە کاک بەڵێن بەڕاستی یەکەم جار ئەگەر ئەمانە بەڕاستی ڕاستگۆ بن لەگەڵ یەکتریا و خەمی خەڵکیان بێ خەمی شەقامیان بێت چارەسەرکردنی کێشەکان ئەوەندە قورس نابێت بەڵام لە بنەڕەتدا چونکە بەرژەوەندیە سیاسیەکان هەن و دەستوەردانی دەرەکیش لە پرسی عێراق و هەرێمی کوردستانیشدا هەیە ئەمانە وا دەکات کێشەکان ئاڵۆز بن و بۆیە لەوە ناچێت بەڕاستی خۆمان بە گەشبینیەوە چاوەڕێی ئەوە ناکەین ڕەنگە هەندێک دەرەنجامی کاتی لە بەرژەوەندی لایەنێک یان هەردوو لایەنە بکەوێتەوە هەردوو لاشیان ڕەنگە کار بۆ ئەوە بکەن بیر لەوە بکەنەوە بە تایبەتی سودانی کە تازە یەکەمین جارێتی هەرێمی کوردستان و بیەوێ نیات پاکی خۆی بەرامبەر بە هەرێمی کوردستان نیشان بات و ئەم قەرزەی با بە هەرێمی کوردستان و پاشانیش لە بودجەی ئەم کێشانە کۆتایی پێ بێنێت کە پرسی کە پرسێکە بۆ ئەو دەبێتە دەستکەوتێکی مێژوویی بەڵام بەڕاستی ئایا لایەنەکانی تری بەشدار لە عێراق و پەرلەمانی عێراق چەند پاڵپشت و یارمەتی دەردەبن بۆ ئەمە ئەوە بابەتیش ترە ڕەنگە ئەوەندە شایانی ئەوە نەبێت زۆر دڵمان پێی خۆش بێت. بەڵێ کاک چۆلی زۆر زۆر سوپاست ئەکەم بۆ بەشداریەکەت سوپاس و پێزانینم. زۆر سوپاس. Doh jî Serokwezîrê Iraqê Mihemed Şiya Sûdanî 5 milyar dînarên Iraqî terxan kirin ji bo nûavakirina Şengal û Deşta Neynewayê û vê yekê hin karvedan bi xwe ve girtin. Ji bo bêhtir zanyarî niha peyamnêrê me Kawa Omer bi me re ye. Dembaş Kawa, te çi zanyariyên nû di vê derbarê de hene? Dembaş Salih Dembaş bîner û bîserên Dengê Amerîka niha ez li Komalgeha Şariya me li bakurê Deşta Neynewa li êk ji nivêsîngehên parlamentarekê Iraqê ku êzdî ye ser bi lîsta partî ve ye ew jî tekez diketin ku 50 milyar dînar hatine terxankirin ji bo avadankirina Şengalê û Deşta Neynewa. Lê ev 50 milyar dînare wesa hatine terxankirin ku ji bo qerebûkirina xelkê zerarmend her dîsan ji bo avadankirina xanoyên di nava qeza Şengalê de û komalgehên Êzdiyan. Baş e Kawa, yanî ev 5 milyar dînarên Iraqî, yanî em dizanin wêraniyeke berfireh li li wan navçeyan heye. Ev 5 milyar dikarin têra çi bikin? Yanî xelk di vê derbarê de çi dibêjin? Têra wan dikin? Salih min peywendî bi gelek şarazayên vî biyavî kiriye. Wesa dene xuya kirin ku ev 50 milyar dînare ev tenê behra du komalgehên Êzdiyan nakin, ew ên hatine wêrankirin serdemê DAIŞ. Min divêt ez amaje bi amarekê bikim ku ya fermî ye hatiye ragihandin zêdetirî 47 hezar xanû li navenda qeza Şengalê û derdorên qeza Şengalê û her dîsan li komalgehên Êzdiyan ew ên dikevine başûrê qeza Şengalê hatine kavilkirin. Lewma terxankirina 50 milyar dînaran ji bo avadankirina Şengalê kojmekê here kêm e û behra wê çendê naketin ku wekû min amaje pê kirî du komalgehên Êzdiya pê bihêne avadan kirin. باشە کا ئەو ئەو یانی کۆنفرانسە ڕۆژنامەڤانیە کو تنها لێی بێهتر بەحسا چ دڤێ دەربارەی دە دکە بەحسا بەڵاڤکردنا ڤان یەک ڤان بێژن پەران دکە یانی ژ بۆ چ ئەو پرۆس کۆنفرانس هاتیە لدارخستن؟ ساڵح ئەڤ پرێس کۆنفرانسە وەکی من ئاماژەی پێ کری ئەندامێکی پەرلەمانێ بەغدایە سەرۆکێ لجنا ئاڤادانکردنێە ناڤێ وی مەحمە خەلیل قاسۆیە کو ئەو بخۆ ژی ئێزدیێ شەنگالێیە ئەو بخۆ ژی بەحسا وێ چەندێ دکەت کو ئەڤ پێنجی ملیار دینارە کۆژمەکێ گەلەکێ کێمە و ئەو دێ هەوڵ دەن دەشتا نەینەوا ژ ڤێ چەندێ بێ بەهر کەن ژ ڤی پارەی بێ بەهر کەن ژ بەر کو شنگال گەلەک پێدڤی ئاڤادانکردنێیە و پێدڤی قەرەبووکردنێیە و هەر دیسان ساڵح من دڤێت ئەس ئاماژە پێ چەندێ بکەم کو قەرەبووکردنا خەلکی نها ل سنورێ پارێزگەها نەینەوا ئەف پرۆسێسە ل گەلەک قەزا و ناحیا بڕێڤە چوە و تایبەت ناڤەندا قەزا و موسڵێ دا کو خەلک زێدەتری هەفتێ سادێ هاتینە قەرەبووکردن لێ هەتا نهو ل شەنگالێ یەک کەس نەهاتیە قەرەبووکردن یەعنی ئەف پێنجی ملیار دینارە وەکو من ئاماژە پێکری هەر دیسان بۆ ئاڤادانکردنا خانوویانە و دیسان بۆ قەرەبووکردنا خەلکێ زەرەرمەندە. بەلێ کاوە عومەر سپاس بۆ ڤان ئاگاهیان. بەلێ بینەرن هێژا هەر وەکو مە گۆت سەرۆک وەزیرێ عێراقێ محەمەد شیاع سودانی ئیرۆ سەردانا هەرێما کوردستانێ دکە و لەگەل سەرکردەیên هەرێمە گەلەک مژارێن مژاران گۆتوبێژ دکە. ژ بۆ بێهتر زانیاری دڤێ دەربارەێ دە نها ئەحمەد زێباری پەیامنێرێ مە ل هەولێرا پایتەخت بە مە رە یە. ئەحمەد دەم باش ئاگاهیێن داوی ل جەم تە چنە دڤێ دەربارەێ دە؟ دەم باش ساڵح گەر سەرنجێ بدەن وە وێ شاندا کو بە محەمەد شیاع سودانی ڕا هاتی هاتی هەولێرێ کو نها لە هەولێرێیە هەموو کاربەدەستێن بڵندێن وێن کابینەتا حکومەتا ئیراقێ نە یعنی تایبەت وەزارەتێن سیادی yên هەرێما کوردستانê jî bi heman awa dema civînên xwe pêk anîn bi Mesrûr Barzanî Serokwezîrên Herêma Kurdistanê digel kabîneta wî. Di her du aliyan de kesên pile bilind kesên yên yên siyadî wezaretên siyadî amadebûna wan heye. Yanî Mihemed Şiya Sudanî dixwaze bi Herêma Kurdistanê bi karbedesta û bi xelkê Herêma Kurdistanê rabêje yanî ew piştevan û alîkar e û digel çareserkirina wan pirsgirêkên navbera her du aliyan ku çendîn hikûmetên beriya wî çareser nekirin wekû ya Mistefa Kazim ya Nûrî Malikî û ya Heyder Ebadî ew dixwaze bêj ez cuda me ji wan hikûmetan lewra duh dema 400 milyar dînar xistine ser hejmara hesabiya Herêma Kurdistanê îro seredan kir yanî û herwiha piştî bi Projeyasa ku hatî têparandin bi parêzgehbûna Helebçeyê ewî seredana Herêma Kurdistanê kiriye. Helbet seredana wî ji bo Hewlêrê û Herêma Kurdistanê yekem seredan e piştî dest bi karbûn ji kabîneta wî. Ji bal serkirdatî û qiyadiya Kurd wereqeyek hatiye amadekirin. Yanî ewa ku li Hewlêrê tê kirin li gorî agahiyên min ne tenê yanî çend pirsgirêkekên diyarîkî ne. Behsa gelek mijara wê were kirin. Di nava wan de Mesela petrola Herêma Kurdistanê, mesela budceya Iraqê ku ku pişka Herêma Kurdistanê wê çawa gerentî bibe, mesela rêkeftina rêkeftina ma Şingalê ku beriya du salan hatiye kirin bo asayî kirina rewşê xelk vegere, mesela awareyan Saleh Baş e Ehmed, awarên Iraqî min dixwest ez vê ji te bipirsim. Baş e yanî serdan baş e, ji xwe serdan dibê encama rêkeftinekê bê, encama Hebûna planekê bê di vê derbarê de gelo Mihemed Şiya Sûdanî ti planeke berê hazirkirî bi erêkirî li ser hebûn tiştekî wiha hat ragihandin yanî serdan me got dibê encama tiştekî bê. Belê ew wekî seredana xwe pêk anî ji bo Hewlêrê ku biryar e wê îro jî li Hewlêrê be û îşev jî li Hewlêrê be sibê Wê beşdarî di dîdara Zankoya Silêmaniyê de bike. Lê beriya ku biçe Silêmaniyê seredana Hewlêrê kiriye, ji bo ku ji ber ku beriya dest bi kar bî jî seredana Hewlêrê kiribû. Beriya kabînetê Herêma Kurdistanê piştgîrî dabû. Ew dixwaze van pirsgirîkên ku hey bi rêya wî werin werin çareserkirin. Taybetî mesela ku petrolê li jêr çavdêriya hikûmeta Iraqê be lê wê dahatê wê petrolê bixin ser hejmareke bankî. Ev mijare yanî aloz bû çendîn sal نەهاتبوو چارەسەرکردن. ئەو وەختە سبێ بەشداری وێ دیدارە زانکۆیا زانکۆیا ئەمریکی لە سلێمانی بکە لە وێ دەرێ ژی وێ کاربەدەستێن بلند وەکە سەروکا پەرلەمانی وەکە لە گۆڕی ئاگاهین من سەرۆکی یەکەتیا نیشتیمانیا کوردستانێ وێرێ جڤینێ پێک بینە و ژێنێزی هایدارێ ناڕازیەتیێن وانا ژی ببە بە تایبەتی یەنەکێ لەسەر پرسێن هەرێما کوردستانێ و پرسێن ئیراقێ وان شاندن کو دچن بەغدایێ وان چارەسەرکردنا پرسگریک و کێشە و ئاڵۆزیان بەلێ. ئەحمەد زیباری پامێرە مەد ji Hewlêra me re bû spas ji bo van zanyariyan. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. لەناو ئەو سەدان هەزار کەسەی کاریگەرییە زیانبەخشەکانی بوومەلەرزەکەی مانگی ڕابردووی تورکیایان لەسەرە، بریتین لە کەمایەتییە ئاینییەکان. ئەو زیانانەی لە خەڵکی ئەو کەمایەتییە ئاینییانە کەوتوون هیچی کەمتر نییە لەو زیانانەی لە خەڵکی تر کەوتوون. خەڵکیان لێ مردوون، ماڵەکانیان وێران بوون، تەنانەت وەک دەگوترێ مانەوە و بوونیشیان کەوتۆتە بەر مەترسییەوە. لێرە شوێنی پیرۆزکردنەکە لای ڕۆژهەڵاتەوە بە تەواوی وێران بووە. کڵێسەی شاری ئادیەمان یا سەمسور لە تورکیا وەک شوێنەکانی تری بوومەلەرزەکەی شەشی مانگی دوو لێیدابوو زیانێکی زۆری پێگەیشتووە. بە ملیۆنان کەس بەهۆی بوومەلەرزەکەوە زیانیان بەرکەوتووە لە نێوانیاندا ئەندامانی گروپە ئاینیە کەمینە مەسیحیەکان و جووەکانیش. یەکێک لەو شارانەی کە بەهۆی بووملەرزەکە هەژێنرا ئەنتاکیا بوو یا هاتای کە لە کتێبی پیرۆزا بە ناوەندێکی سەرەتایی ئاینی مەسیحی ناسراوە. بوومەلەرزەکە زیانی بە چەند کڵێسایەکی مێژوویی گەیاندووە و ئەوەش وای کردووە زۆرێک لە دانیشتوانی کە سەر بە کەمینە ئاینیەکانن بەجێی بهێڵن. ئێمە لە ئێستادا لە کڵێسەی سان جۆرجداین کە تووشی وێرانکارییەکی زۆر نەبووە، لێرەدا ڕۆژانە سێ ژەم پێشکەشەکەین بۆ خەڵکەکەمان، هەروەها ئەو بەخشینانە دابەشەکەین کە وەرمانگرتووە. بەهۆی بومەلەرزەکەوە نزیکەی 50 هەزار کەس لە تورکیا گیانیان لەدەستداوە، وا پێشبینی دەکرێت ژمارەکە لەوە زیاتریش بێت. تاکو ئیستا نازانرێت کە چەند کەسی ئەندامی کەمینە ئاینیەکان لەنێوانیا بووبن. لە شەش ی مانی دوودا ساوڵ سیۆئۆدۆغلۆ سەرۆکی کۆمەڵگەی جووەکان لە ئەنتاکیا و هاوسەرەکەی لەژێر داروپەردوودا گیانیان لەدەستدا، بومەلەرزەکە زیانێکی زۆری بە پەرستگاکە گەیاند. نزیکەی 2500 ساڵە کۆمەڵگەی جووەکان لەم شارەدا هەبوون، بەڵام پێش بوومەلەرزەکە تەنها 14 کەسی جوولەکەی لێ بووە. لە شاری مەرسین کە شارێکە لە نزیک ناوچەی بوومەلەرزەکەوەیە، کۆمەڵگەی ئۆرسۆدۆکس و کاسۆلیکەکان یارمەتی بۆ ڕزگاربووانی مەسیحی ئاوارەی بوومەلەرزەکە ڕێکخستووە. دوای دوو ڕۆژ لە بوومەلەرزەکە یەکسەر چوومە ئەنتاکیا و ئیسکەندەرون، لە بارهەڵگرێکی گەورەدا پێداویستیە سەرەتایەکانمان هێنا، لەگەڵ قەشەی کڵێسای کاسۆلیک لە عەنتاب هەندێک لە مردووەکانمان لە دار و پەردووەکان دەرهێنا. ئەبراهام کۆپەری جێگری سەرۆکی کۆمسیۆنی ئەمریکا بۆ ئازادی ئاینی نێودەوڵەتی دەڵێت ئەمریکا پابەندە بە یارمەتیدانی گەلی تورکیا. دەتوانم دڵنیاتان بکەمەوە کە کۆمیسیۆنەکەمان هەروەها جەختێکی تایبەت لەسەر گروپە ئایینە جیاوازەکان دەهێڵێتەوە و هەوڵدەدات دڵنیابێت لەوەی کە ئامرازەکانیان بۆ دامەزراندنەوەی کۆمەڵگە باوەڕییەکانیان لە ژینگەیەکی سڵامەتدا لەبەردەستدا دەبێت. ئۆرێک بە خەمبارییەوە دەڕوانێتە وێرانکاریی کڵێسەکە. بە بچووکی دروست کرابوو تا نەڕووخێنرێت، بەڵام وەک دەبینین بەداخەوە ئەم کڵێسەیەش بەهۆی بوومەلەرزەی ئەم ناوچەیە وێران بووە کە لەو بارەیەوە زۆر دڵگرانین. لەوانەیە بوومەلەرزەکە خانووی پەرستگاکانی وێران کردبێت، بەڵام بە ئیمان و خێرخوازییەوە باوەڕداران هیوادارن بتوانن ئاوادانی بکەنەوە. شایان پاشا بۆ ڕاپۆرتی ئیزێڵ شاهینکایا، دەنگی ئەمریکا، واشنتۆن. راپرسیên nû nîşan didin ku kandîdê seroktî yê opozisyona Tirkiyê Kemal Kiliçdaroglu bi zêdetirî deh xalan li pêş Serok Recep Tayyip Erdogan e û li aliyekî din jî Partiya Demokratîk a Gelan, hdp, îro civîna koma xwe ya parlemanî li dar xist û bal kişand ser hilbijartinên seroktî û parlemaniyên çardê Gulanê. Ji bo şîrovekirina bêhtir niha hevkara me Ozlem Yasak ji navenda nûçeyan bi me re ye. Dem baş Ozlem, bi rastî encamên rapirsiyan balkêş in. Gelo tê çaverêkirin ku Kiliçdaroglu wiha li pêş bimîne û renge bibe serokê dahatûyê Tirkiyê? Belê Salih, hêjayê bîrxistinê û destnîşankirinê ye ku ev encamên rapirsînên herî dawî bi tevlîbûna dengên HDP'ê tê hesibandin. Ji ber wê jî berdewamkirina bi vî rengî em dikarin bêjin ku girêdayiya helwesta HDP'ê ya di hilbijartina de ye û li ser egera pêkanîna îtifaqak bi HDP'ê û Îtifaqa Milet e. Ji xwe me behsa kombûna HDP'ê jî kir. Yanî wê wê gavê HDP'ê hîşta hîn biryara xwe nedaye. Eger HDP biryar bide renge bi kîjan alî de biçe? Em dizanin bi aliyê Erdogan de her naçe. Dibe ku bilî bi aliyê Kiliçdaroglu de biçe? Li bendê ye bi rastî Salih li gor şîrovekaran û li gor daxuyaniyên ji her du partiyan jî lê hîn ne zelal e. Îro piştî Komcivîna HDP'ê Hevserokê HDP'ê Mîthat Sîncar daxuyaniyek da, axaftinek kir û li wir got ku em ji destpêkê vir ve amade ne ku li ser bingeha diyalog, danûstandin û hevkariyê pêşerojek nû di çardeh Gulana hilbijartinên Tirkiyeyê de ava bikin. Ew helwesta HDP'ê neguheriye û em li ser va rêbaza ne. Lê dibe ku her kes, her partî, ez bawerim ku amaje bi CHP'ê bû û Îtifaqa Milet kir, berpirsyariya xwe zanibin û li gor wî tevbigerin. Salih hêjayî bîrxistinê ye ku dema ku Kiliçdaroglu berbijariya xwe ragihand, HDP'ê lê pîroz kir û got ku em Wexwendinê HDP'ê dikin Kiliçdaroglu ku em ser vê danûstandinê bike. Lê xala girîng ev e ku Salih hîn hdp di bin xeteriya girtinê de ye. Doza wî berdewam dike lê li bendê ye ku sibe Lîjneya Bilind ya HDP'ê civînek awarte li dar bixe û helwesta xwe hêd Baş e Ozlem yanî dibe ku tiştek li beramber vê yekê li beramber ku Kiliçdaroglu piştgiriya HDP'ê bike ew dengê xwe pê de yan jî bi kurtî daxwazên HDP'ê ji Kiliçdaroglu çi ne eger yanî bixwazin piştgiriya wî bikin? Em kanin bi kurtî wisa bêjin wekî tê zanîn ku di yanzdeh Gulana 2021 de HDP'ê daxuyaniyek hevpar belav kiribû yanzdeh xal diyar kiribû li ser demokrasî, dad û gelek aborî û hin xalên din. Hdp dibêje ku ev xalên me pîvanên me nê sor yên hilbijartinê ye. Em li ser viya dixwazin danûstandin bike. Li bendê ye ku Kiliçdaroglu di pêj di va di vê hefteyê de serdana HDP'ê bike û dibe ku li ser vê jî danûstandinan bike Salih. Em dizanin ku berê hinek hewldan hebûn, yanî her çendî ku di demên destpêkê de bûn jî ku em bêjin desthilatdariyê hewl bide bi rengekî rengan pêwendiyan bi HDP'ê re bike. Tiştekî wiha neçû serî, ne wayê? Na, sah li gor daxuyaniyan, li gor ku em dişopînin tiştek wisa nexweyaye, lê berevajî Erdogan ji dove Ev di rojên dawî de di partiyên mîna Hüdapar ku partiyek îslamî ya li pirtir li herêmên Kurdan damezrandiye û hin bi partiyên rastgir re ji bo berfirehkirina îtifaka xwe danûstandinan dike û civînan dike. Tu nîşan tune ye ku partiya ya jî îtifaqa Bahçelî û Erdogan nêzîkbûnek ji HDP'ê re nîşan didin. Berê Ozlem Yasak ji Navenda Nûçeyan spas ji bo van zanyariyan. Di demekê de ku Neteweyên Yekgirtî, hikûmet û opozisyona Sûriyê bi rêgirtina li derbaskirina alîkariyên mirovî bo herêmên erdhejên erdheja kujer a meha borî tawanbar dike, rûniştvanên van herêman baca herî giran didin û di van nîrên dijwar de bêhêvî û bê alîkarî dimînin. Efrîn yek ji wan cihan e ku rastî wêranî û ziyanên mezin hat. Ji bo agahiyên dawî li dor rewşa niha ya xelkê Efrînê û pêwîstiyên wan endamê. Encûmena Xwecihî ya Efrînê Birêz Azad Osman ji Efrînê bi riya Skype bi me re ye. Dem baş kek Azad, rewşa xelkê Efrînê piştî bêhtirî mehekê ji erdhejan çawa ye? Dema we baş be. Bi rastî yanî em gelek xemgîn in tiştê bûye yanî nêzîk hezar kesî canê xwe da yanî ruha xwe da û birîndar jî nêzîk 3000 birîndar hebûn. Lê ev meha derbas bûye yanî a niha hinkî em dibêjin yanî wada pêştir e gelek munezemen dewlî yan mehellî yanî sivîl hatin alîkar kirin ji xelkê re. Yani alîkariyê xwarin û çadir yanî yanî niha yanî piraniyê ava bû yanî cib. Lê niha tiştê mezin tê xwestin ji me ew e yanî xaniyê hedimî gereke carek din îmar bibe yanî carek din werin avakirin. Ev jî em nizan kîngê yan ev jî ji ji me mestir e yanî bi rastî em meclisên Efrînê em nikanin karekî wana bikin em hêvî ne dewletin mezin Dewletê mezin me re alîkar bikin ku em kanibin carek din va xanina pêş xînin. Aniha yarî warî xwarinê de warî avê û kerebê yanî piraniyê hazir e yanî hazir bû û xelk dibê. Lê tiştê niha Baş e kek Azad ev alîkariyê tu behsa wan dikî bêhtir di aliyê Tirkiyê re derbas bûne ne di aliyê em bibêjin deriyê rejîmê re û di aliyê rejîmê re ne wayê? Belê, gî ji deriyê Tirkiyê derbas bûn, belê. Ev rêxistin girêdayî bi em bibêjin ji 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 Tirkiyê bi xwe ne, ji rêxistinên navxweyî ne, çawa karîbûn derbas bûn, yanî hemî bi alîkariya Tirkiyê yan jî ti rêxistinên din em bibêjin derveyî desthilata Tirkiyê derbas bûn? Niha ew tiştê bûye wextê hejandin bûye navlêkirin îstîcabê tarî yanî ew wedekî îstisnaî bû. Ji ber wê gelek munezeme hatin. Yani munezemen ê yani wek jê ew munezemeyê Berezanî ew jî hat alîkar kir me re no heta niha berdewam e. Munezemen Almanî hinek alîkar şandin lê hinek Korî şandin lê piraniyê Ereba yani Qetarî şand, Siûdî şand. Yani gelek dewlet dewletên Ereb û hinek dewlet Ewropî jî wan jî alîkar kir. Lê bi rastî em dibên va alîkariya me em hêvî bin ji vê mestir bê lê ana ew yani gihîştin me. Lê heta van niha jî kek Azad bibûre ez axaftina te dibirim yanî hinek gelek xelk em rapor de dibînin ku xelk gazina dikin ku nedadmendî di belavkirina alîkariyan de heye. Yanî Hinek alîkarî baş digihin wan, hinek heta nav bê alîkarî mane. Ez behsa ne tenê nav bajarê Efrînê dikim, heta Cindirêsê û hin navçeyên din jî. Ev yek çawa ye? Yanî xelk çima van gazcan dikin? Yanî bi rastî ev jî yek ji mişkilen mezin e. Yanî hinek alîkar digînê, hinek nagînê. Ji ber yanî em dibêjin yanî ew tiştî merkezî tine. Yanî em hêvî bûn lijnek merkezî çêbibe, ew meclîs in, Ew mehkeme nikaribin alîkar bikin lê bi rastî we tişta dereng ket. Ji ber tiştê bûye yanê ji me îmkaniyetê me mestir bû û me ti carî hazirtî nekiribû yanê kesî hazirtî nekiribû. Yanê di vê de rastî neheqe heye yanê hinek digînin hinek nagînê û em jî muhawele dikin yanê em dibên yanê niha me cedewê çêkirin me kaxetê dixwe her tiştî em hazir dikin Yanî gem karibin bi rastî bi xelkê gînin yanî. Em Baş e, wan kek merhele derbas bîn merhelê ne ê ê çêtir be baştir be. Belê kek Azad yanî xelk xelk gelek dibêjin ku ewana yanî çadiran hewl din kon û çadiran li ber malê xwe ava kin ji ber ditirsin ku ku dûrî malê xwe kevin dizî çêbe dibêjin dizîn çêdibe mal û milkê wan tê dizîn yanî em bibêjin ew grûpên ku herêmê kontrol dikin Em bibêjin wan naparêzin. Hûn jî tu bi xwe jî endamê hevpeymaniya opozisyonê yî. Yanî di vê derbarê de hûn çi dikarin bikin ku xelk bi rastî bi bi wê bi eman û silametiyê bihisê? Yanî ew bi rastî mişkilek e. Niha yanî erd heta niha dihezê. Yanî hejandin hîn heye. Her îdare kêm dibe. Yanî va sibê hebûye, duh bi şev sisê hebûn. Yanî xelk newîrê di malê dixwe de xelkê Him ji tirsê hejandinê û him ji tirsê diziyê. Ev jî bi rastî yanê mesahet yanê erd mezin e, erdê Efrînê û bajarok Efrînê gunda mezin e yanê mero kontrol kê yanê hinkî zehmet e. Em niha dibên şurta eskerî, polîsê eskerî ew niha bela dibe ew jî bi rastî yanê gavin baş çedike. هێدی هێدی فەرەتر دبێ یانێ سەیتەرە زێدەتر دبێ. ئەم هێڤی باشە لە خەلک شورتە عەسکەریە خەلک دبێ ئەو بخوا وەرە ئەو بێ. شرتێ عەسکەریە کو تو بەحسە وان دکێ ئەو دبێ ئەو بخوا سەدەمن کو هنەک تەنگایەش خەلکێ را چێ دکن. نا ئێ کرنە بڕاستی یانێ ئێ تەنگایی کرنە نە شورتە عەسکەری بوون ئەو شەرڤانێ فەسائێل هنک یانێ زەحمەتی کرن لێ شورتە یانێ موئەسەسات ji wan çêtirin. Lê bi rastî fewda ye yani em çi dibêjin yani niha fewda ye em dixwazin yani kontrol bê bes yani hinkî zehmetî tê heye. Belê Azad Osman endamê Encûmena Xwecihiya Efrînê te ji bajarê Efrînê me re bû spas ji bê bo vê beşdarbûnê. Bimînin xweşiyê de. وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمەریکا لە دواترین لێدوانیدا لەو پۆستەیدا جارێکی تریش باس لە لێدوانی ئێرانییەکان دەکاتەوە سەبارەت بە نزیکبوونەوە لە ڕێککەوتن لەسەر ئاڵوگۆڕکردنی گیراوەکان لە نێوان ئەمەریکا و ئێراندا و بە درۆ ناودێری دەکا. نێد پرایس لەسەر دۆسێی ڕێککەوتنی نێوان ئێران و شانشینی عەرەبستانی سعودیە بە ناوبژی وڵاتی چین وەڵامی ئەو ڕاپۆرتانەی دایەوە کە باسیان لە هەروادێ و پەرەسەندنی ڕۆڵی وڵاتی چین کردووە لە ناوچەکەدا و بە هێند وەری نەگرتن دەڵێت ناتوانێت بڕوا بکا بەوەی هیچ وڵاتێک بتوانێت جێی ئەمریکا بگرێتەوە بۆ جێگیرکردنی سەقامگیری و تەبایی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و جەختیش دەکاتەوە لەوەی ئەوەی ئەمریکا بۆ ئەو ناوچەیەی جیهان کردوێتی هیچ وڵاتێک لە جیهاندا نەیتوانیوە بیکات. پاش چەندان ساڵ دژایەتی و ڕکابەری و نانەوەی قەیران و گێرمە و کێشەی بە لەبری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا شانشینی عەرەبستانی سعودیە و کۆماری ئیسلامی ئێران ڕێکەوتن واژۆ دەکەن بە ناوبژیکردنی وڵاتی چین. کاریگەرییە ئاسایشییەکانی ئەم ڕێکەوتنە چی دەبن؟ بۆ وەڵامدانەوەی ئەم پرسە و ژمارەیە پرسی تریش ڕاستەوخۆ لە ڕێی سکایپەوە میوانداری یاسین تەها شیکەرەوەی سیاسی دەکەین. کاک یاسین زۆر سوپاس بۆ ئامادەبوونت، یەکەم پرسیارم ئەوەیە ئەم ڕێکەوتنە چ شتێک لە ڕەفتارەکانی ئێران ئەگۆڕێ لە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا؟ کاک یاسین ببورە گوێم لە دەنگت نییە. ئەلو زۆر سپاس کاک بەڵێن ڕێز و سڵاو بۆ بینەران ئەم ڕێکەوتنە ئەڵبەت پێوتێ ڕێکەوتنی چوارچێوەی ئیتاری یانی بەو مانای کە ئەمە ڕێکەوتنێکی گشتگیر نییە لەسەر هەموو وردەکارییەکان لە ساڵی 2016 پەیوەندییە ڕاستەوخۆکانی ئێران و سعودیە تێکچوون لە دەرەنجامی هێرشی خۆپیشاندەرانی ئێرانی بۆ سەر باڵیۆزخانەی سعودیە لە تاران دوای ئەوەی کە ئەو ئایەتوڵایەکی شیعەی بە ناوی نمر النمر لە سێدارەدا. لەو کاتەوە پەیوەندییەکان پچڕاون لە بری ئاڵوگۆڕی ڕاستەوخۆی دیپلۆماسی و پەیوەندی گۆڕینەوە، مووشەک گۆڕینەوە و گرژی و گوتارێکی توندی مەزهەبی و سیاسی و میدیایی لە نێوان هەردوو وڵاتا زاڵە. بە درێژای ئەم حەوت ساڵە، گرژی زۆر ڕوویانداوە لە نێوان هەردوو وڵاتە، دیارترین و زەقترینیان مووشەکبارانکردنی دامەزراوە نەوتییەکانی سعودیە بوو لە ڕۆژهەڵاتی وڵات، لە لوبنان، لە عێراق، لە یەمەن، لە زۆر شوێنا بەریەک کەوتوون. ئێستا دەرفەتێک هاتووەتە پێشەوە هەردوولا گەشتوونەتە ئەو قەناعەتەی کە لێک نزیک ببنەوە و ڕێکەوتنێکیان واژۆ کردووە کە لە ماوەی دوو مانگا باڵوێزخانەکانیان بگۆڕنەوە. ئەڵبەت ئەمە لەژێر تاقیکردنەوە و تێستایە. هێشتا ڕوون نییە کە وردەکارییەکەی ئەوە چۆنە، لەبەرئەوەی. کاک یاسین دێینە سەر ئەوە، بەڵام چ شتێک لە ڕەفتاری ئێران ئەگۆڕێت لە ڕووی ئاسایشییەوە، لە ڕووی ئەو جموجۆڵانەی کە هەیەتی، یانی وەکو زۆرێک لە وڵاتان لە جیهانا ئاماژەی پێ دەکەن، جموجۆڵی گێرەشێوێنانەیە، جموجۆڵێکە بریتییە لە ئاژاوەنانەوە، ئەم ڕێکەوتنە هیچ کاریگەرییەکی دەبێ بەسەرەوەوە؟ لە دەقی ئەو ڕاگەیەنراوەی کە هاتووە لە نێوان هەردوو وڵاتە بە نێوانگیری چین، باس لەوە کراوە کە هەردوولا ڕێز لە سەروەری خاکی یەک بگرن و ڕێز لە بژاردەی یەکتر بگرن و دەست لە کاروباری یەکتر وەرنەدەن. ئەمە بە جۆرێ لە جۆرەکان بە مانای ئەوە دێ کە ئەو کوێخایەتییەی کە جاران ئێران پێی وابوو کە ئەو سعودیەکان نابێ بەن بۆ نموونە لە ئیسرائیل نزیک بنەوە، نابێ ئەوە بکەن، نابێ وا بکەن، نابێ لەگەڵ ئەمریکا پەیوەندی ستراتیژیان هەبێ، نابێ سوپای ئەمریکا لە عێراق بێ، نابێ سوپای ئەمریکا لە وڵاتانی کەنداو بێ، وەکو دەمڕاستێکی جیهانی ئیسلامی خۆی وێنا کرد. بە گوێرەی ئەم. ڕاگەیەنراوە، پێویستە ئێران واز لەو گوتارە بێنێ، ڕێز لە بژاردەی ئەو وڵاتانە بگرێ، هەر هەر ڕێگا ڕێکارێک ئەگرنە بەر، هەر پەیوەندییەکیان پێ باشە بۆ خۆیان لە ڕووی ئابوورییەوە. هەروەها لە پشت پەردە زۆر باس لەوە ئەکرێ کە ئێران گفتی داوە، بەڵێنی داوە کە کاریگەری دروست کا لەسەر حوسییەکانی یەمەن، گرژی لەگەڵ سعودیە کەم ئەی ئەی بکەنەوە. میلیشیاکانی عێراق، ئەو میلیشیانەی کە ئێران سەرپەرشتیان ئەکا؟ میلیشاکانی ئێراق هەندێکیان لەوانە کە ڕاستەوخۆ سەر بە ئێران وەکو کەتایبی حیزبوڵڵا هەر لە سەرەتاوە ڕایانگەیانوە کە ئەوان پابەند نابن بە ئاشتەوایی سعودیە و ئێران بەڵام گرژیش نانوێنن یانی بە گوتارەکەیان ئاوا دیارە تەنها ئەوەیە کە گرژی میدیایی و گوتاری سیاسی بە توندی دەربارەی ئال سعود و ڕژێمی ئال سعود و بزوتنەوەی وەهابی و ئەو گوتارەی کە چەندین ساڵە لەسەری کارەکەن بەردەوامە بن. گروپەکانی تر، ئەوانەی تر کە نزیکن لە ئێرانەوە، بێگومان کاریگەرە بن بەو نزیکبوونەوەی کە لە نێوان ئێران و سعودیە دێتە کایەوە. بۆ نموونە ئێراق هەر کاتێک لە سعودیە نزیک بووبێتەوە، ڕەخنەی لێ گیراوە کە خیانەتەکا، کە سعودیەکان کلکی یانی پاشکۆی ئیسرائیلن و بە جۆرها ناو ناتۆرەی ناشرین و ئەوانە. ئێستا کە خۆی لەگەڵ سعودیە ئاش بێتەوە ئەڵبەت یانی ئێراقیش دەستی کراوە واڵاترە بێ ئەگەر بیەوێ لەگەڵ سعودیە هەنگاوێکی هاوشێوە بنێ و ناکەوێتە ژێر باری کاک یاسین گروپەکان. کاک یاسین هەر وەکو لە ڕێکەوتنەکە هاتووە و جەنابیشی ئاماژەو پێکرد دوو مانگ یان کەمێک زیاتر ماوە دانراوە بۆ کردنەوەی باڵیۆزخانەکان بۆچی ئەو دوو مانگە دادەنرێ یانی ئایا ئەمە ئەمە ناردنی پەیامێکە، ئایا چاوەڕوانکردنی ئەوەیە کە هەڵوێستی فەرمی و کاریگەری تەواوەتی ئەمریکا لەم لەم ڕێکەوتنەدا بزانرێ یا یا چۆنە یانی بۆچی دوو مانگ دادەنرێ؟ وەزارەتی دەرەوەی ئەمریکا لەگەڵ دەزگای ئاسایشی نیشتیمانی ئەمریکا هەردووکیان ئەوەیان ڕاگەیاندووە کە ئاگاداری وردەکاری ڕێکەوتنەکەن و هەنگاو بە هەنگاو سعودیەکان ئاگاداریان کردوونەتەوە بەڵام بە گومانن، یانی وەکو لە وەڵ ستریت جۆرناڵ بڵاو کراوەتەوە ئەمڕۆ لە هەندێ ناوەندی ئەمریکییەوە، بە گومانن لەوەی ئێرانییەکان پابەند بن، چونکە ئێرانییەکان مێژوویەکی درێژیان هەیە لەگەڵ ئێران، دوو کێشەیەکی قووڵی هەیە کە کێشەی دەوڵەت و کێشەی شۆڕشە. ئەوەی کە لە لە چین ڕێکەوتنەکەی ئیمزا کردووە عەلی شەمخانییە کە نوێنەری ئاسایشی نەتەوەیی ئێرانە، بڵێم کەسی یەکەمە، بەڵام هەتاوەکو سوپای پاسداران پابەند نەبن و پابەندی خۆیان ڕانەگەیەنن بە ڕێکەوتنەکەوە هیوای ئەوەی نییە کە چانسی سەرکەوتنی هەبێت. تا ئێستا سوپای پاسداران بەڵێ بێدەنگن بەڵام پابەندیان ڕانەگەیاندووە. بەپێی ئەو ئاماژە و بۆچوونانەی لە ئێرانەوە دەرچوون لە ماوەی دوو ڕۆژە ڕەنگە سوپاش پابەند بن. لەبەرئەوەی بارودۆخی ئێران زۆر زۆر خراپە، تومەن یانی نزیک بۆوە لە شەش ملیۆن تومەن بەرامبەر سەد دۆلاری ئەمریکی. لە لوبنان ئەمڕۆ کە ئێستا ئێمە قسە ئەکەین سەد دۆلار نزیک بۆتەوە لە 100 هەزار لیرە لە کاتێکا لە چەند ساڵێک لەمەو پێش 15 هەزار لیرە بوو. لەبەرئەوە ئێرانی یانی ئەمریکیەکان گومانیان هەیە ئێرانیەکان پابەند بن بۆ ماوەی دوو مانگ بۆ دانراوە. پەیوەندییەکە بچڕاوە، کردنەوەی باڵوێزخانە، پەیوەندی گۆڕینەوە، دۆزینەوەی باریگایەک کە security هەبێ، ئاڵوگۆڕکردنی دیبلۆماس، ئەمانە لە ڕووی لۆجستییەوە کاتیان پێویستە و بڕیارە لە نزیکترین کاتا وەزارەتی دەرەوەی سعودیە و وەزارەتی دەرەوەی ئێران یەک ببینن، هەرچەند یانی دیاری نەکراوە کاتەکەی بە دیاریکراوی، بەڵام دانانی سەقف لە سەقفی زەمەنی وادەیەکی کاتی لە ناو ڕێکەوتنەکە بەشێک لە لایەنی پۆزەتیڤی ڕێکەوتنەکەیە کە هەروا بە بە کراوەیی بەجێ نەهێڵراوە، بە تایبەت کە ئێستا دەمڕاستێک هەیە لە نێوان هەردوولا، نێوانگیرێک بڵێین. ئەم نێوانگیرە بەرژەوەندی ئابووری زۆری لەگەڵ ئێرانا هەیە، بەرژەوەندی ئابووری زۆریشی لەگەڵ عەرەبستانی سعودیە هەیە و ئەمە وەکو گرەنتییەک لایەنی سێیەم هاتۆتە ناو ڕێکەوتنەکەوە. بۆیە وەزارەتی خارجی سعودیە ئەڵێن چاوەڕێی دیاریکردنی دیدارین لە نزیک کاتا بۆ ئەوەی باس لە ڕێوشوێنی کردنەوەی باڵوێزخانەی سعودیە بکەین. ئەڵبەت باڵوێزخانەی سعودیە بەهۆی لاوازی پاراستنی ئاسایشی باڵوێزخانەکەوە لە 2016 سوتێنرا و ئەمە پێشینەیەکی دیپلۆماسی خراپ. بەڵێ کاک یاسین یەکێ لە پرسیارەکانی ترم ئەوەیە محەمەد بن سەلمان لە عەرەبستانی سعودیە وا دادەنرێت کە داڕێژەری ئەم نەخشەیەیە و ئەم هەنگاوەی ناوە بۆ ئاسایی کردنەوەی ئەو پەیوەندیانە لەگەڵ ئێراندا ئەمە وەها لێک دەدرێتەوە کە محەمەد بن سەلمان شازادەی جێنشین لە عەرەبستانی سعودیە زیاتر هەنگاوەکەی بە ئاڕاستەی ڕۆژهەڵاتایە نەک وەکو هاوپەیمانێکی وڵاتی ڕۆژاوا هەنگاوی نابێت. ئەم هەنگاوە بە ستراتیژی ناودێر دەکرێت. بەڵام پرسیارەکە لەوەدایە چەندێک کاریگەری دەبێت بەسەر ئایندەی سیاسی محەمەد بن سەلمانەوە و هەروەها بەسەر ئایندەی عەرەبستانی سعودیەشەوە؟ شتێک کە زۆر گرنگە کاک بەڵێن، ئەوەی کراوە شتێکی زۆر زۆر گەورە نییە بەو جۆرەی کە بڵێی عەرەبستانی سعودیە پشتی کردووەتە ڕۆژئاوا و ڕووی کردووەتە چین یا ئێران یا ڕۆژهەڵات. لە 2016 پێش 2016 لە ساڵی 1979 کە شۆڕشی ئیسلامی لە ئێران بەرپا بوو ئەوەی کە پێی ئەڵێن هەتاوەکو 2016 سعودیە و ئێران لە گرژیا بوون و توندترین بەریەکەوتنی میدیایی و سیاسی و مەزهەبی و ئایدۆلۆژیان هەبووە و پەیوەندیشیان هەبوو. ئێمە بیرمان نەچێ فەترەیەک لە فەترەکان ڕەفسەنجانی چووە ڕیاز، چووە سعودیە، خاتەمی سەردانی سعودیەی کرد، لە سەردەمی ئەحمەدی نەژادا نزیک بوونەوە هەبوو، کە دیدار هەبوو، ئەمانە هیچیان نەبوونە هۆی ئەوەی کە ئێران و سعودیە ئاشت بنەوە و کێشە لە نێوانیانا نەمێنێ و ئەو کاتە سعودیەکان بەهێزترین و تۆکمەترین پەیوەندیان لەگەڵ ئەمریکا هەبوو و هاوپەیمانی ڕاستەخۆی ئەمریکا بوون. ئێستا یانی ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ئیبراهیم ڕەئیسیش بچێتە ڕیاز هێشتا ناکاتە ئەو کاتەی کە ڕەفسەنجانی چووە ڕیاز و لە چووە مەککە و مەدینە و یانی میوانی سعودیەکان بووە باشترین پەیوەندیشیان لەگەڵ ئەمریکیەکان هەبوو بۆیە موبالەغەیەک جۆرێک لە زیادەڕۆیی هەیە لەوەی کە پێت وایە یانی خەڵکێک پێیان وابێ ئەم ڕێکەوتنە پشتکردنی سعودیەیە لە ڕۆژئاوا و لە ئەمریکا و ڕووکردنە ڕۆژهەڵاتە. بەڵێ کاک یاسین زۆر سوپاست دەکەم بۆ تێبینی و سەرنجەکانت. زۆر سوپاس کاک. زۆر سوپاس. لە دادگهکە مۆسکۆیێ ڕۆژە دوشەمێ دادگهکردنا کەسایەتیا ئۆپۆزسیۆنیا ڕووسی ڤلادیمێر کارامۆرسا دەست پێ کرد ku di Nîsana borî de bi tawana belavkirina agahiyên derew li dor leşkerê Rûsî hat zindankirin. Vladimir Kara-Mursa bi xwe derket pêşberî dadgehê lê dadgeh bi awayekî girtî bi rê ve çû. Parêzerê wî Vadim Prokhorov piştî daniştinê daxuyanî da rojnamevanan û diyar kir ku doz bê şert û merc siyasî ye. Prokhorov got bi mixabiniyeke mezin guman nîne ka dê Cezayê dawîn çawa be? Vladimir Kara-Mursa rastî 25 sal zindan ya zindana çaksazî ya rejîma hişk tê. Kara-Mursa bi bi bihaneya ku derbarê leşkerên Rûsyayê de agahiyên derew belav kirine hat girtin piştî axaftineke 15 Adarê ku wî ji Encûmena Nûneran a Arizonayê re pêşkêş kir û tê de tiştê ku Moskow wekû operasyona leşkerî ya taybet li Ukraynayê bi nav dike, şermezar kir. کۆمیسیۆنی فێدراڵی بازرگانی لە ئەمریکا دەڵێ لە ساڵی پاردا هاوڵاتیان زیانی هەشت ملیار و 800 ملیۆن دۆلاریان لێکەوتووە بەهۆی دەستبڕینەوە. ئەو دەستبڕینانە چۆن کراون؟ وەڵامی ئەم پرسیارە لەم ڕاپۆرتەدایە. Rêkxer herdem çavê wan yê li berbelavtirîn xapandin ku nûke têne kirin. Destpêka ev sala de, Konvenda Niştîmaniya Bikeran raporta xwe li ser deh xapandinên serekî belav kir. Hin ji xapandinên herî berbelav tiştên wekû firotina li ser enternêtê ne. Bi vê riyê xapêner dê tiştên giranbuha, elektronîk, modêl û derman bi buhayên pir kêm û dakişandî deynin û hewl bidin ku hûn klîk bikin da ku zanyariyên te wergirin yan jî pereyên te ji te bistînin. Xapandineka diya berbelav dema ku kesek xwe bi kesekî dî dete naskirin. Di vê cure xapandinê de sextekar dê xwe bigihîne we û bêje ku ew bi saziyeke hikûmetê re ye, polîs e yan her tiştekî din e. Ew îdîa dike ku ew doktor e yan parêzer e ku nûneretiya endamekî malbatê dike ku di astengiyê de ye. Yek ji xapandinên ku her zêde dibin cryptocurrency diravê kripto ye. Xuya dike ku rojane mirov hene ku hewl didin te ham bidin ku peran bişîne van diravên krîpto yên online ku sexte ne. Lê diyar bû ku hûn diravên xwe ji sextekarekî re dişînin û hûn ti carî nikarin pereyên xwe vegerînin. Sextekar hewl didin ku mifay ji demên bihênvedanan, her wisa demên nexweşên wekû karesatên siruştî werbigirin. Em bi lez xapêneran dibînin ku tiştên wekû xapandinên xêrxwaziyê dikin an jî belkî îdîa dikin ku ew kesin in ku di yek ji van karesatan de gelek pere winda kirine lê ji bo vegerandina wan pereyan hewceyî alîkariya we ne û tê beşekî ji wan pereyan wergirî. Şareza dibêjin em hemî renge rastî evan xapandinan bihên. Xwe eger em hizir bikeyn em çend zîrek în. Ji bo raporta Mêlîsa Edan, hatîn mayî Dengê Amerîka. Karkerên hawarçînê roja duşemê li Kalîfornayê hewla alîkariyê dan piştî hilweşîna bendavekê ku bi hezaran neçar kirin ji malên xwe derkevin di demekê de ku bahozeke din a mezin çaverê ye û metirsiya lehiyê zêde heye. Xanî û wesayît di bin avê de man dema ku çemê پاهارۆ شەڤا ئینێ بە سەر بەنداڤا هەلوەشیاییدا تەقیا و تیمێن هاوارچوونێ دەری بە دەری لێ دان دا کو ڕوونشتڤانان ڕوونشتڤانên ڕازایی شیار بکەن. ژ زێدەتری 10,000 کەسان ڕە لە ناوچەیên ناوچەیێ هات گۆتن کو مالێن خوە بتەرکینن ژ بەر چەمێ پاهارۆ و چەمێ سالیناس یێ نێزیک کو تێ پێشبینیکرن di rojên pêş de ew jî bibe sedema lehiyan. Belê bînerên hêja li vir Kurd Connection bi dawî tê ta careke din her şad û bextewer bin. هەر لە خۆشیا جێتان بێڵین.